سڵاو خۆشەویستان هیوادارم باش و تەندروست بن خۆشحاڵم لە ڤیدیۆیەکی تازە هاتمە لاتان بۆ باسکردنی فیلم و زنجیرەکان ڤیدیۆی ئەمجارە فیلمێکی یەکجار تایبەت و خۆشەویستم بۆ دەستنیشان کردوون ئەویش فیلمی Life is a Beautiful ساڵی 1997 دەرهێنەری زۆر خۆشەویست و گەورە ڕۆبەرتۆ بەنگینی کە هەم خۆی دەرهێنەرە و هەمیش کارەکتەری سەرەکی چیرۆکەکەیە لە کارێکی سینەمایی جوان پێشکەش بە جیهان و تایبەت ئاشقانی سینەما دەکات کە بەڕاستی فیلمێکی 116 خولەکی لەبیر نەکراو کە دوای سەیرکردن ناتوانانی لەبیرکەی ناتوانانی وانەیەکی لێ فێر نەبوو بیت بەڕاستی کارێکی یەکجار یەکجار جوانە یەکێکە لەو کارانی کە چەند ساڵ جارێک ئەگەر لە سینەمادا پێشکەشت بکرێت چونکە بەڕاستی کارێکی دەگمەنە چیرۆکی فیلمەکە لە ئان و ساتی جەنگی جیهانی دووەمە ئەو کاتێک کە ئەڵمانی نازی هێرش دەکاتە سەر دەوڵەتی ئیتاڵی و داگیری دەکات جەنگ کاول کاری دێنێت بەڵام دەرهێنەر هاتووە لە ئان و ساتی جەنگەکە لە گۆشەنیگایەکەوە چیرۆکی پیاوێکی جوولەکە ئیتاڵیمان نیشان دەدات بۆمان باس دەکات بەڕاستی کارێکی هونەری یەکجار یەکجار جوانە 116 خولەکە کاتی خۆی کە بڵاو کراوە خەڵاتی یەکجار زۆری برد سێ خەڵاتی ئۆسکاری برد و 67 خەڵاتی جۆراوجۆری بردووە تقریبا بۆ 44 خەڵاتیش پاڵێورا بوو بەڵام بەدەستی نێنا یعنی کارێکی یەکجار یەکجار جوان بوو و ڕۆڵگێرانەکەی ڕۆبەرتۆ بەنگینی ناوازەیە هیوادارم بینەری بن تەواو spoil ی ناکەم تەنها کورتەیەکی باس دەکەین فیلمەکە هیوادارم پاشان خۆتان بینەری بن. ئەکتەرە سەرەکیەکان ڕۆبەرتۆ پەنگینی، نیکۆلیتا براشچی و جۆرجیۆ کانتارینییە. کورتەی چیرۆکەکە پیاوێکی جوولەکەی ئیتاڵی نەرم و نیان بە ناوی گیۆدۆ ئۆریفیسی کە ڕۆبەرت بێنینی ڕۆبەرتۆ بەنگینی ڕۆڵەکەی دەبینێت، چاوی بە دۆرا دەکەوێت کە مامۆستایەکی جوانی یەکێک لە قوتابخانەکانە. جا گیۆدۆ بە جوانی و گاڵتەجارییەوە سەرنجی دۆرا ڕادەکێشێت و لە کۆتاییدا هاوسەرگیری دەکەن و کوڕێکیان دەبێت بە ناوی گیۆسۆ، ڕۆژانێکی خۆش بەسەر دەبەن. بەڵام لەناکاو دڵخۆشیەکەیان دەوەستێت کاتێک باوک و کوڕەکە لە دایکیان جیا دەکرێنەوە و دەیانبەنە ئەو کەمپەی کە ئەڵمانی نازییەکان دروستیان کردووە. دەرهێنەر زۆر بە جوانی لەناو ئەو جەنجاڵی و فەرتەنەی کە جەنگ دروستی کردووە، بەسەرهاتی ئەو باوک و کوڕە تاقانەی کە بوونەتە قوربانی هۆلۆکۆست نیشانی بینەر دەدات. ئەو باوکە دەبێت هەوڵ بدات لەناو ئەو جەنجاڵی و تاریکیەدا ئەو ڕووداوە ئەو ڕووداوە قێزەونانەی یەخەی ژیانیان دەگرێت بۆ کوڕە تاقانەکەی بگۆڕێت بۆ چیرۆکێکی خەیاڵی و وا لە کوڕەکەی بکات ئەو هەموو نەهامەتی و تاریکی و دەردەسەریانەی بەسەریان دێت بگۆڕێت بۆ جۆرە یاریەک کە کۆتایەکەی خۆشبەختی بێت، بەڵام ئایا قورسی ڕووداوەکان ڕێگا دەدات ئەو خۆشبەختیە دروستکراوە بەردەوام بێت یاخود نا؟ ئایا دەرەقەتی ئەو تاریکیە دێن کەوا مرۆڤە خراپەکان دروستیان کردووە یاخود نا؟ باوکەکە هەموو مەترسیەکان بەلاوە دەنێت، سوورە لەسەر پارستنی تاقە کوڕەکەی و لەو مەترسیانەی کە ڕووبەڕوویان دەبێتەوە. باکۆکە بارسوکەوتەکانی تەواو نیشانی کوڕەکەی دەدات کە مانەوەیان لە کەمپەکە تەنیا یارییەکە و هیچی تر. پاشان کاتێک باوکەکە دەڕوات بۆ دۆزینەوەی خێزانەکەی، دۆرا مەبەستمانە، لەلایەن سەربازەکانەوە دەگیرێت، بەڵام لەو کاتەدا کە بەرەو لای مەرگ دەڕوات، بۆ دوایین جار کوڕەکەی دەبینێت لەو شوێنێکەوە خۆی تێدا حەشارداوە. لەو کاتە قورسەدا کە باوکەکەی تێدایە، لەو حاڵە ناخۆشەی کە خۆی تێدایە، بەڵام کارێک دەکات کوڕەکەی بۆ دوایین جار پێبکەنێت، بۆ دوایین جار باوکەکەی بە دڵخۆشی ببینێت. ئەوە دەرسێکی زۆر زۆر گرینگە بۆ هەر یەکێکمان کە بینەری فیلمەکە دەبین. هەر شتێک ڕوودەدات نابێت ئەوە لەبیر بکەین وەکو خێزان بمێنینەوە، چونکە تاکە ڕێگای جوانی مانەوە و گەیشتن بە خۆشبەختی ئەوەیە وەکو خێزان ڕووبەڕووی نامەتیەکان ببینەوە. ئەو هێزەی لە باکۆ بەدەستی دێنین سنووری نییە بۆ تێکشکان. وەک لە فیلمەکە دەڵێت تۆ دەستەکانت بێنە با من وەک دۆستێک شتێکت پێ بڵێم. هەموومان ون دەبین، بەڵام شەڕی گەورە ئەوەیە لە جوانیدا ون دەبین یان لە ناشیرینیدا، لە عەشقدا ون دەبین یاخود لە جەنگدا. بەڕاستی ئەو فیلمە گەورەترین قوربانی دانی باوکمان پیشان دەدات بۆ منداڵەکانی کە وانەیەکە پێویستە هەموو باوکێک بینەری ئەو فیلمە بێت چونکە بەڕاستی منداڵ لە ژیانی هەر یەکێکماندا ئەرکێکە و دەبێت جێبەجێ بکەین بیپارێزین لە هەر شتێک ئەگەر لە توانای ئێمەشدا نەبێت دەبێت هەوڵی بۆ بدەین چونکە ئەو ڕێگای کە ئێمە دەیگرینە بەر ئەو ڕێگای باش بێ چارەنووسی منداڵەکەمانە خراپ بێت بە هەمان شێوە دەبێتە چارەنووسی منداڵەکەمان چونکە کاردانەوەی ئێمە داهاتووی منداڵەکەمانە. نەمویست زیاتر spoil بکەم حەز دەکەم خۆتان بینەری من چونکە دەزانم ڕێژەیەکی یەکجار زۆر ئاشقانی سینەما. بینەری فیلمەکە بوون یان شتێکیان لەسەر خوێندەوە و زانیوە، بەڵام ئەوانەی نەیان بینەوە هیوادارم هیوادارم ئەو فیلمە لە دەستە خۆتان نەدەن. فیلمێکی کۆمیدی و درامیە، بەڕاستی ناوازەیە. ئەوانەی بینیویانە حەز دەکەم لە comment ئاماژەیەک بە بەوە بدەن کە فیلمەکەیان چۆ بینی و چی لێوە فێر بوون و ئەوانەشی کە دوای سەیرکردنی ئەو ڤیدیۆیە دەچن سەیری فیلمەکە دەکەن، هیوادارم دوای سەیرکردنی بێنەوە comment ێک بنووسن بۆی ڕا بۆچونمان بگۆڕینەوە. فیلمێکی ناوەزەی، هیوادارم چێژی لێ ببین. وەکو خۆم بەڕاستی زۆر دەمێکەوە فیلمم بینیەوە، بەڵام بەلای کەم ساڵی جارێک سەیری دەکەمەوە، چونکە یەکێکە لەو کارە دەگمەنانەی کە من پێی سەرسام و چێژی لێ دەبینم، کارێکە لە لای من کۆن نابێت. هیوادارم ئێوەش بینەری ببن و چێژی لێ ببینن. تا ڤیدیۆیەکی تر دێمەوە لاتان، هەر لە خۆشیدا بن.